ئەم هەڕەیان ئەمڕۆ ڤیدیۆکی تۆزە جیاواز ئەبێت. حەز ئەکەم قاوەیەکی زۆر خێرا و زۆر خۆش دووسکەین بێکەوە. زۆر ئاسانە، هەر چوار شتی پێویستە بۆیە. هیوادارم بدڵتان بێ جە لەبەر کۆرۆنا و ئەم شتانە نەمانتوانی شۆقەکە تەواو بکەین، چونکە هەر هەندە شت ماوە پردە و شتەکان جارێ تەواونە بووە. ئەنجا حەزەکەین کە پیشان مانیاین زۆر بێ شتەکان تەواو بێت، بۆیە ئیشەڵا لە ڤڵاگی داهاتووە ئیشەڵا تەواو بێت. تان داوا کردووە کە ڤڵاگمان زۆر کەمە، بۆیە هەر حەزمان ئەکرد ڤیدیۆیەک پۆست بکەین، بۆیە هیوادارین کە ئەم ڤڵاگەتان بدڵ بم.